ئەو ئایەتەی ئێستا پێم وتن لەگەڵ هۆکاری دابەزینەکەیە لە سوڕەی نیسا، ئایا هەر ئەو پەڕەیە؟ هەمووی بخوێننەوە خۆتان بە تەفسیرەکەیەوە تا خوارەوە. ئاخر ئایەتیتان بۆ تەفسیرەکەم بە پوختی کە ئەفەرمێ فلا وربک لا یومنون حتی یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. ئایەتێکی موحکەم، بەڵگەمان چیە موحکەمە؟ اللە جل جلالە لە سەرەتاکەیا سوێند دەخوا، سوێندیش لەسەر هەر حوکمێ بخوا ئەو حوکمە موحکەمە موتەشابیه نیە، هیچ وەرناگرێ، ئەبێ وەکو خۆی جێبەجێ کرێ. فلا فەرمێ نەخێر، وربک سوێن بە پەروەردگاری تۆ. گەر دیقەت بەن تەواوی قورئان لە جێگاکانی ترا فەرمێ والشمس والقمر واللیل والنهار، ها سوێن بە خۆر و مانگ و ئەوانە ئەخوا اللە جل جلالە. جا اللە جل جلالە بۆ هەر شتێک و بە هەر شتێ سوێن بخوا ئەوە ئەو شتە گەورەیە دواوە. ئەبێ ئینسان هۆشی باتێ گرنگی پێ بدا. بەڵام لێرەیا بە ذاتی خۆی ئەیخوا. شەنقیطی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ سوێن بە ذاتی خۆی بخوا بۆ هەر شتێ ئیتر لەو شتە گەورەتر نییە لە قورئانا شکاندنی و ئەنجامدانیشی. ئەمەنە بابەتێکی قورس و سەختە. فلا وربک بە پەروەردگاری تۆ ئەی محمد صلی اللە علیە وسلم لا یؤمنون نەفی ئیمانەکە قەسەم و فاء و دوولا هاتووە ئەوە بۆ نەفی کەمالی ئیمانە هەر شەنقیطی واڵێ طبری واڵێ ئەم ئیبن کەتیرە واڵێ من نایڵێم دوای بەم بڵێ تەکفیری نا ئەو مەبەستی وەڵا هینە مەبەستی کەمالی ئیمانە عەفوەن مەبەستی سیحەتی ئیمانە یەعنی ئیمانەکەی هەر نییە هەڵەوەشێتەوە نەک بەشێ لە ئیمانەکەی نییە ئەمانەی کە ئەڵێم بەشێکی لێ نییە بەشێکی نییە بەڵام ئاەتەکە خۆی دوو لای بۆ هێناوە قەسەمی بۆ هێناوە باشە نەفی ئیمانیشی لێکە بە فعلێکی چیش فعلی مضارع لا يؤمنون يؤمنون بۆ حدوث و تجددە واتە هەتا وا بێ ئیمانی نییە ئەبێ بێ ئیمانیشی بزانێ باشە ئەمە کێ؟ حتی یحکموک فیما شجر بینهم هەتا وەکو حوکمی تۆ قبوڵ نەکەن لە هەموو شتێکا کە ئەکەوێتە نێوانیان ئەو حوکمە کار پێ نەکەن. کاری پێ ئەکەی وایە لەوانەیە جاری وا کاری پێ بکەی لە ژێر زەختا بێ لە ژێر زۆرا بێ لەوانەیە کاری پێ بکەی ڕیایی بێ لە دڵەوە حەز لێی نەبێ نە ئایەتەکە ئەڵێ ظاهرا و باطنا نەمەوێ ئەجا بە ئیماندارە ئەزانم ثم لا يجد في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ئەبێ لە ناخیشیانە لە دڵ و دەروونیانە زەڕەیەک بەربەرەکانەی ئەو حوکمە نەبێ بە تەواوی تەسلیمی بووبن. دەبڕۆن خۆتان ئەو ئایەتە بە هەر تەفسیرێکی خوێندنەوە لە تەفسیری عولەمای ئەهلی سوننە بیخوێننەوە ئەگەر لەمە زیاتری تیا بوو وەرنەوە بە من بڵێن نەو پێکاوە. با بێمە سەر قسەکەتان وەڵاهی وەڵاهی سەد تەفسیرم خوێندۆتەوە بۆ ئایەتە وتومە بەشکم غەڵەت بم پەشیمان بمەوە لێی وەڵاهی هەمووی هەمان شتی وتبوو ئێ دە چی بگۆڕم ئێسە من خاتری کێ بگرم بیگۆڕم کە ئایەتەکە خۆی ئاوا ئەڵێ نەفی ئیمانێ لێ ئەکا نە لە دڵتا نە لە کردارتا یعنی نە لە دەرەوەت نە لە ناوەوەت ئەگەر تۆ هەموو حوکمێکی ڕەسوڵ اللهت قبوڵ نەبێ کە شەریعەتەکەیەتی من بەچی بۆ تەنازولی تیا بکەم بۆ تەخفیفی تیا بکەم؟ ئەرێ عولەمای مورجیئە یەهودی خەبیث بۆ نایەن ئەم ئایەتە تەفسیر کەن بۆ خەڵک؟ ها؟ بۆ ئەو پەڕەی سورەی نیساء تەفسیر ناکەن بۆ خەڵک؟ بۆ تێیان ناگەیەننەوە خەڵکە کە ئەمە پەڕەیەکە لە قورئانەکەی ئەڵڵا دینەکەیانە هەمووی محکەمە سەبەبی نزولی ئەو ئایەتەش ئەزانن چییە؟ با هەرەویشتان پێ بڵێم بۆی بزانن بۆچی کێ دابەزیوە بۆچی دابەزیوە. مونافیقێک و یەهودیەک کێشە ئەکەوێتە نێوانیان ئەچن بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم حوکمەکە ئەشکێنێتەوە بۆ یەهودیەکە باشە لە مەسڵەحەتی ئەو ئەشکێنێتەوە لەبەرەوەی حەقی ئەوە بێ ئێمە ئەمرمان پێکراوە ئەگەر کافریش داوای حوکممان لێ بکە عەدل بین تیایە زوڵمی لێ نەکەین ئەیشکێنێتەوە بۆ یەهودیەکە یەهودیەکە ڕازیە بێ پێی منافقەکە ئەڵێ ڕازی نیم با بچین بۆ لای ئەبوبەکری صدیق باشە ئەوێ ئیستیدراک بەسەر کێوە بکە بەسەر ڕەسوڵ اللهوە کورە تۆ بۆ نییە بەسەر ڕەسوڵ الله صلی الله علیه وسلم بۆ لای ئەبوبەکری صدیقیش بڕۆی نەک بۆ لای ئەمریکا و ئەوروپا و دیموکراسی بڕۆی ئەمە لە کوێ ئەمە بۆ بە ئیسلام لە خەڵک ئێ ئەڵێ با بڕۆین بۆ لای ئەبوبەکری صدیق ئەبوبەکری صدیقیش ئەشکێنێتەوە هەر بە بەرژەوەندی یەهودیەکە یەهودیەکە منافقەکە هەر ئەڵێ نا بڕۆین بۆ لای عومەر چن بۆ لای ئیمامی عومەر ئیمامی عومەر ئەڵێ کێشەکەتان چیە ئەڵێ ئەوەتانێ ئەڵێ بردوتانە بۆ لای ڕەسوڵ ئەڵێ بەڵێ چی وت ئەڵا شکانیەوە دای بە یەهودیەکە منافقەکە وا ئەڵێ چون بۆ لای ئەبوو بەکر ئەڵێ بەڵێ ئەڵێ ئەو چی وت ئەڵێ ئەویش هەر شکاندیەوە دای بە. یەهودیەکە ئەڵێ دە بۆستن با بێم حوکمی خۆمتان پێ بڵێم. ئەچێتەوە ژوورەوە شمشێرەکەی ئەنێ یەکسەر لە ملی مونافیقەکایە ئەڵێ ئەوە حوکمی کەسێکە کە حوکمی ئەڵڵا لەگەڵ ڕەسوولەکەی قبوڵ نەکا. ئەوە سەبەبی نزولی ئایەتەکەیە. ها توندڕەو بوو ئیمامی عومەر تەکفیری بوو ها خۆی واشمان نەکردەوە وامان پێ ئەڵێن ئەو هەموو بوختانەمان بۆکەن و هەموو قسە دەنە پاڵمان ئەمە دینە برا. وەرە بۆم بدۆزەرەوە وا نەبێ با من پەشیمان بمەوە لێی. یانی لەگەڵ سەرە زلەکانیان باشە دانیشتووم کە پڕە لەکە ئەمانەم هەمووی لەگەڵ باس کردوون وتویانە ڕاستەکەی واللهی پێیان وتوم ڕاستەکەی کە هاتوومەتە ئەملاوتیانەوە بۆ نایگرن تەکفیریە توندڕەوە تیرۆر بڵاوەکاتەوە هاتوومەتە ئەملاوەیان پێوتوم جا کۆمەڵێ نەزانیش دێن ڵێن ئەوە تەحەدا کاڵێ وەرە لەگەڵمان دانیشە. بابە جاری پێش وای پێکردم لەسەر کەناڵێک 6 ملیۆن کورد سەیری کرد ئەوە تەکفیریە و ئاوا و ئاوا ئاوا ئەوەنە پیسە و ئەوەنە وایە و بۆچی نایگرن و بۆ هیچی پێ ناڵێن یعنی باشکراوی سەرمان بخۆ خۆ چیشمان کردووە تەنها ئاەتێکمان تەفسیر کردووە هیچی تر. بۆچی ژەیکەین وازان بۆچی کەم پێویستم بێوەیە دوام بکەون بڵێ نا وەڵا ناترسیە شتەڵێ وەمانە وەڵا لەبەر خوا نەبێ نایکەم ئەیزانم خوا لە گەردنما دایناوە بیگەیەنم وەڵاهی بزانم لە نەگەیاندنی گوناحبار نابم بەیانی نایڵێم بۆ ماڵ و مناڵم نییە چوار مناڵی وردم نییە ها گەورەکەیان هەشت ساڵە بۆ حەز ناکەم لە ناویانە بم بۆ حەز ناکەم لەگەڵیان بژیم وەڵاهی بەس لەبەر خوایڵێم پێویستیشم بە هیچ کەسێ نییە. بۆیە ئینسانە ها تۆزێ تەماشا بکەن برا ئیمە عەمە بن وەکو ئیبن مەسعود فەرمووی هەرچیەکیان وت بڵێ ئەڵا قسەکەی جوان بوو باخوا بە ئایا دوتی با بە دوو تۆزێ بکۆڵەرەوە تۆزێ بە دوایە بچۆ بزانە وایە و شتە گەر وا نییە کاکە غەڵەتم کردووە وەڵاهی دە ساڵە بە دوایە ئەچم وەڵاهی خوا خوام بۆ وا نەبێ بۆی لە گردنی خۆما لای بم ئێکە هەرچی گەڕام و هەرچی هێنام و بردم و ڕۆشتم بەدوایە زیاتر و زیاتر بۆم سەلما کە وایە ئێستا هەرچی بکەم دانیشم هەر تەئویلی کەم ناوی بنێم حیکمەت و مەسڵەحەتی دەعوە و خەڵک هەمووی گومڕا بوو هەمووی کەوتە کوفر شیرعکەوە من هەر بڵێم حیکمەت بەکارێن مەسڵەحەتی دەعوەکەیە و ئاوا و ئاوا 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 دین بگەێنم وەڵا برا ئەوە کۆمەڵێ ئاەتە خۆتان بڕۆن بیخوێنەوە قورئان زیاد لە 60 ئاەتی هێناوە لەسەر حکومی خوای پەروەردگار بڕۆن هەمووی دیراسەکەن بەخوا بە عام هێناوێتی بەخوا بە خاص هێناوێتی بەخوا بە مطلق هێناوێتی بەخوا بە مقەیەد هێناوێتی وەڵی فەرموودەیانێکی زۆر زۆری لەسەر پێغەمبەرێک صلی الله عليه وسلم بڵێ بە نص بە حەدیث وجعل الذل والصغار على من خالف أمري. زەلیلی و بچووکی و ڕسوایی لەسەر کەسێکە کە پێچەوانەی ئەمرێکی من کار بکە. سە تۆ بڵێی بڕۆ هەموو شەریعەتەکە لابە شەریعەت و دەستورێکی تر بێنە حەرامی خوا هەمووی دەستکاری کە بیگۆڕە حەڵاڵی خوا هەمووی بگۆڕە کەچی هێشتا چاوەڕێ نەبی زەلیلی بۆت دابەزێ و هێشتا دابنیشی خۆت بە موسڵمانی عەیارە 21 بزانی و ئە بەو شێوە لە ناو خەڵکیا قسە بکەین.